خزمەتگاری کەرکووک ڕێگەیان پرۆژەکە هەنگاوی باشی بڕیوە و لە دوای تاوبوونیشی پێویستە خەڵک خۆی هەست بە بەرپرسیارەتی بکات و لەم شوێنەدا کارەکانیان ئەنجام بدەن. لە پارێزگای کەرکووک هاوکێشەی وەستانی پرۆژەکان بەتایبەت پرۆژەکانی وەبەرهێنان بەهۆی نەناردنی بوجە و فشارەکانی بەغداوە پێچەوانە دەبێتەوە، چونکە یەکێک لە گەورەترین پرۆژە ستراتیجیەکانی پارێزگاکە هەنگاو بەرەو کۆتایی دەنێت. بۆ ئاگاداربوونیش لە بەڕێوەچوونی کارەکانی پرۆژەی ناوچەی پیشەسازی پێشکەوتووی کەرکووک، ئیدارە و ئەنجومەنی پارێزگا سەردانی مەیدانی پرۆژەکەیان کرد. لە لێدوانێکیشدا پارێزگاری کەرکووک ئاماژی بووە کرد پرۆژەکە هەنگاوی باشی بڕیوە و لە دوای تەوابوونیشی پێویستە خەڵک خۆی هەست بە بەرپرسیارەتی بکات و لەم شوێنەدا کارەکانیان ئەنجام بدەن. کارێکی یەکجار باش کراوە، یعنی لە زۆر شوێنە کە ئەسڵەن هیچ کێشەی ئەمنیشی تیانە کار هەمووی وەستاوە بە حجەی ئەوەی کەوا وەزعی ئەمنی خراپە. بەڵام لێرەدا تەماشاکەی ئەم برادەرانە، ئەم شەریکەیە کارەکەی ڕانەگرتووە، ئیشێکی زۆر باشیان کردووە. گرنگی ئەم پرۆژێ ئەوەیە کە ئەم جێگەیە پێویستە بۆ کەرکووک. ئەمڕۆ لە ناو شارە فیتر هەیە، جۆرەکاری تر هەیە کە پێویستە لە ناو شار نەبێ. جێگاکانیان خراپە، خۆشیان پێیان خۆشە بێنە جێگایەکی پاک بتوانن کارەکانیان بەباشی بکەن. ئەمە بۆ ژینگەکەمان باشە، بۆ سەلامەتی ناو شار باشە. مەعمەلێکی بلۆکی زۆر بە تەجاوز لەم لەو لەولا کراوە، وا ئەکەینەوانە هەموو بگوازرێتەوە ئێرە. ڕۆژەی وهەیە 5 ملیارمان بۆ 10 ملیارمان تەخسیس کرد، بەڵام فیتەرچیەکان و ئەو مەزاهری ئەوەی کە پەیوەندی بە پیشسازی وێنە و مەزاهری دیمەدەنیەت و حەزارەتی نێشتە بوو، ئەم پرۆژێ زۆر پرۆژەی گرنگە بێ بۆ هاوکاریکردن و دعمی ئەم جۆرە مەزاهرانی کە بەرەو کەرکووکە بەرەو جوانتر و جوانترە چێت. ناوچەی پیشەسازی پێشکەوتووی کەرکووک لە سەرڕووبەری 952 لە ئێستاشدا سەرپەرشتیاری کۆمپانیا و جێبەجێکاری پرۆژەکە، ناوچەکە زیاتر لە 165 کۆتایی هاتووە و 3250 شوێنکاری گەورە و بچووک لەخۆ دەگرێت. ئەم پرۆژەیە 3200 وحدەی سناعی لەخۆی ئەگرێت. لە دوکانی 50 مەتریەوە کە هی بایعە هی فرۆشیاری ئەدەواتی احتیاطی پیاڵەنیدەردەکی بچووک سووک هەتا وەکو 4000 مەتری تیایە. ئەمە بە جۆرەی ئەوە کراوە چەند جارێک ئەم پلان و خەریتەیەمان گۆڕیوە بۆ ئەوەی بێن شتێکی باش بکەین و ئەوەی پێویستە کات دروستی کەین لەم جێگەیە، ئەوەی کەوا خەڵک مەبەستێتی خەڵک ئەوێ ئێمە لەم شوێنە هەمان بێ. ئەمە تەبیعی زۆشتی تێیە، گەراجاتە، مەحەلاتە، حەتاکو مەحەلات و گەراجاتی زەخمی تێیە گاتە 4000 متر بۆ قەزای ئیشاعی چەمەنتۆ و شیش و ئەوانە. ئەم جاگرێتەوە سەر ئەملا لەسەر موادی سناعی، خاصەتەن سەیارات و فیتەری سەیارات و مواد احتیاطی و سپێر پارت. قانونی وەبەرهێنانی عراق زامنی 50 ساڵ بۆ دوکاندار و خاوەن پیشەکان دەکات، بەڵام بەڕێوەبەری دەستەی وەبەرهێنانی کەرکووک مژدەی دیکەی پێیە بۆ ئەو کەسانی کە لەم پرۆژەیە سوودمەندن بەوەی کە لە هەوڵدان شوێنکارەکانیان بکرێت بە ناوی خۆیانەوە. داوامان کردووە کەوا مثلا مەشروعێکی وا گەورە بدرێتە دەست وەبەرهێنەر و وەبەرهێنەرش بدرێتەوە دەست، یعنی ببێتەوە مەڵک. کە بووە مەڵک ئەو وەختە هەمومان ئەتوانن بلێن، هەموو پیشەوەرێک، هەموو کەسێک کەوا ئیسفادی کردووە لێرە زیاتر ئیسفادە بکات و بتوانێت ئیشەکانی بە گونجاوەتی تر بڕۆ. پرۆژەی ستراتیجی ناوچەی پیشەسازی پێشکەوتووی کەرکووک ماوەی 3 ساڵ بۆ تەواوکردنی دانراوە، بەڵام بەوتەی بەڕێوەبەری جێبەجێکاری کۆمپانیاکە هەوڵ دەدەن لە پێشماوەی دیاریکراو پرۆژەکە تەواو بکەن کە ئێستا لە 165 تەواو کراوە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. ڕزگار عەلی ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی هەولێری یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازی کرد لە ئازادکوڕەچی لێپرسراوی لقی هەولێری بەری ترک